سڵاو هاوڕێیانی هێژا هیوادارم باش و تەندروست و سەلامەت بن لە هەر شوێنێکی دنیان لەو سەردەمی تەکنەلۆجیایە درۆ زۆر بە ئاسانی سپی دەکرێتەوە با بەیەکەوە جێ لە مەسرور بارزانی بگرین بزانین چ درۆیەک دەکا و درۆیەکەی لێ سپی بکەینەوە ئەوە سەردەم سەردەمی تەکنەلۆجیایە برای زل تێدەگەی تۆ ناتوانانی درۆیەک بکەی ئەوجا خەڵک هەڵبخەڵەتێنی سەدانی وەکو من هەیە ئاوا دێ بە ڕێک و پێکی بە جوانی لۆ شەرع دەکە کە قسەکەیت و درۆیە. ئەم زانکۆیانەی کە حکومین بە خۆڕایی حکومەت بە خۆڕایی خوێندن تەرخان دەکا بۆ هاوڵاتیانی خۆی بۆ ئەو قوتابیە خۆشەویستانەی کە دێن لەم زانکۆانە دەرس ئەخوێنن. داواکردنی دەرماڵە بۆ ئەوەی خوێندنێکی خۆڕایی بکرێ باوەڕ بکەن لە هیچ شوێنێکی دنیادا شتی وا نییە. شتی وا نەبووە کە بڵێ ئەبێ من بە خۆڕایی خوێندن ئەخوێنم ئەبێ بڕە پارەیەکیشم بدەنێ بۆ ئەوەی بچم خوێندن بکەم. زانکۆی تر هەن ئەهلین و خەڵکێک هەیە لەوانەیە ئیمکانیاتی مادیان باش بێ پارەش ئەدەن بۆ ئەوەی بچم خوێنم. دوای هەندێک جار نمونەی دەرەوە دێنەوە مەسەلەن دەڵێن لە ئەوروپا وایە لە ئەمریکا وایە لە وڵاتانی پێشکەوتوو وایە قەرز بە قوتابیە درێ ڕاستە بەڵام ئەوانەی کە ئەچنە لە هەموو شوێنێکی پێشکەوتووی دنیا ئەگەر بمانەوێت چاو لە وڵاتانی پێشکەوتوو بکەین بۆ ئەوەی بەس بەرچاوتان ڕوون بێ ئەو وڵاتانە خوێندنیان بەلاش نییە. هاوڕێیان بینیتان ئەو قسەکانی برای زل بوو وتی دەرماڵە بۆ خوێندن لە هیچ شوێنێکی دنیا نییە ئەوە یەک دوو باسی ئەوڕوپای کرد وتی خوێندنیان بەلاش نییە ئەوە دوو جا من دەمەوێ لەسەر ئەو دوو جملەیەی برای زل باسی بەلجیکاتان لۆ بکەم بەلجیکا پایەتەختی یەکێتی ئەوڕوپای هاوڕێن یعنی لە پایەتەختی یەکێتی ئەوڕوپا چۆن خوێندن دەخوێندرێ تەبعەن جارێ پێش هەموو شتەکی هەر منداڵەک لە دایک دەبی لەو ڕۆژەی لە دایک دەبی هەتا تەمەنی 25 ساڵی 250 یۆڕۆی خۆی هەیە ئەو لە مناڵی پاشای هەتا لە مناڵی کەسەکی فەقیر ئەوە لە بۆ هەمویانە یعنی ئەو کابرایە بستە جامیعش تەبعەن خوێندنیش لە بەلجیکا ئیجباریە هەتا secondary تەواو دەکەی یعنی دوا ناوەندی ئەوە هیچ دەبی هەموو کەسێک بخینیتن جا با بێینەوە سەر باسەکەمە یعنی ئەو 250 یۆرۆیە هەتا تەمەنی 25 ساڵی لە بۆ هەموو کەسەکی هەیە لە بەرز بەرزەکەی هەتا نزم نزمەکەی ئەوە یەک دوو ئەگەر دایک و باوکی منداڵێک کە دەچێتە جامیعەی داهاتەکەی یانی دایک و باوکیان داهاتەکەیان لە 30هزار کەمتر بێتن لە ساڵێک تقریبا مانجی دەکا 1250 لە بۆ هەر یەکەکیان یعنی 2500 کەمتر بی لە مانگەکی ئیداک و باوکی ئەوە خوێندنەکەی بەلاشە ئەوە یەک برای زل خوێندنەکەی بەلاش دوو 4000 یۆڕۆش پێ دەدرێ لە بۆ ئەوەی خیندنەکەی بخین تقریبا مانجی دەکا 100 یۆڕۆ چار ساڵ برێ 900 یۆڕۆ 900 یۆڕۆ شتەکی وا دەکات ئەوە دوو سێ بلیتی پاسی assurance ی ژیانی یعنی تەئمینی سەعی korting ی قیتاڕی یانی 50% گەر بلیتەک لە نێوان شارێک لە بۆ شارێکی کە قیتار بە 100 یۆڕۆی بی بە نمونە ئەو 50 یۆڕۆی دەدا 50 لە 50 کۆمەڵک شتی دیکە یعنی بە کوردیەکەی لە بەلجیکا خوێندن نەک بەلاشە پارەشت دەدەنی باشە با پرسیارەشکە بکەین لۆی برایزل بە جوانی تێبگات ئستا گریمان ئەمن ئیش دەکەم دەچم دەخینم لە پاڵ ئیشەکەم لە جامیعەش دەخینم باشە کرێی خیندنەکەم چۆنە و چۆن هاوکاریشم دەکەی ئەگەر بێت و ئەمن لە کاتی ئیشەکەم داهاتی مانگانە لە 1250 کەمتر بی یعنی لە ساڵک 13هزار بی وەکو شخصێک ئەوە خیندنەکەم بەلاشە ئەو چار هەزارەش وەردەگرم باشە ئەی ئەگەر ئیش نەکەم چۆن دەخینم کرێی خیندنم نییە تێدەگەی یان بە دیاریکراوی کرێی خیندن ئەگەر ئیش بکەم هزار یۆڕۆیە ئەگەر ئیش بکەم بەڵام ئەگەر ئیشەکەم لە 13 هەزاری کەمتر بی لە ساڵانە کە کەمترین ئاستی ژیانە دەکا مانگی 1250 شتێکی ئاوا ئەو خینەکەم بەلاش دەبیت ئەو هەزارەش نادەم و پارەش وەردەگرم ئەی ئەگەر ئیش نەکەم چۆنە هاوڕێیان تەبعەن ئەو هەزارەی نادەم ئەو هەزارەی بیدایەت 4000 یۆرۆش وەردەگرم لە بۆ خیندنەکەم بە کاملی و کۆمەڵێک تەساهولاتی ژیانم دەبی لە بنمونە بلیتی قیتارم بەلاش دەبی یعنی بلیتی قیتارم لە سەتا پەنجای دەبی بلیتی پاسم بەلاش دەبی میترۆ ترامم بەلاش دەبی تەمینی سەعیم بەلاش دەبی و مافی ئەوەم هەیە داوای ئەوەش بکەم ئەگەر لە ناو شارەکە بم یان لە دەرەوە بم ئەوەشم دەدەنێ چی پێ دەرێن قسم داخلی یعنی بە کوردیەکەی برایزل هێشتا search ی نەکردیە لە ئەوروپا چۆن دەژی ئەم باسی یەکێتی ئەوروپا یان پایتەختی یەکێتی ئەوروپا دەکەم کە بەلجیکای هاوڕێ باسی وڵاتەکان کە ناکەم لە برۆی شارەزای تێدانی بەڵام برایزل وا تێگەویشتە ئەوە منداڵەکانی خۆی نە دێنە ئەوڕوپا یان دەچنە ئەمەریکای کە گەر خەڵکێک لە دەرەوەی بەلجیکا بێتە بەلجیکا حتمما دەبی بە پارە بخینی ئەو یعنی جگە لەوەش لە بەلجیکا زۆر جیاوازتر لە وڵاتەکانی کە ئاسانکاری زۆر زۆر دەکرێت تەنها ئەوەیە زمانی فەرمی ئەو وڵاتە یەکەکیان بزانی کە خیندنی پێ دەکرێت ئەڵمانی فەڕەنسی بی هۆڵندی بی یا ئەڵمانی بی یا هەندێک بەشی زانکۆ کە بە زمانی ئینگلیزی ئینگلیزی بزانی ئەو دەمای مافی هاتنەوەت پێ دەدەن ئەو دەمای حیساب بانقێکت لۆ دەکەنەوە کە کۆمەڵک پارەی دەبی لەسەر بی حیسابی ئەوەی دەکەن ئەو ماوەی کە تو لە بەلجیکا دەژی دەبی پارە تەبی خۆت پێ بژیێنی ئەجا ئەو کرێخانیە پێداویستیەکانی ژیان ئەو ئەوانە لێکە بەڵام برای زل لەبەرئەوەی شارەزایی نیە لەبەرئەوەی منداڵەکانی وی نەک دەچن لە ئەوڕوپا بە پارە دەخینن یعنی نا تەمەشای ئەوەی تەنیشتم بکەن یعنی تخوا ئەوە چییە ئەو کوڕی سەرۆکی هەرێمە جێگری یعنی سەرۆکی ئەنجومەنی وەزیرانە کوڕی مەسرور بارزانیە جامیعەی هەیە لێ ئاگایان لە ژیانی خەڵک نییە کوڕەکانیان جامیعەیە لە باشترین جامیعەکان دەخینن بە پارەی دزراوی من و تو ئەوجا زانیاریشیان نییە دێن درۆی زل و زەبەلاع دەکەن بەڵام یەکێکی وچی من ئاوا دێتن بە خشکەیی پێی دەری درۆت فەرموو ئەوە یەک با جێ لە قسە چکەی بگری. هەمان کاتدا ئیدانەی ڕووبەڕووبوونەوەی توند دەکەین چ لەلایەن هێزەکانەوە بەرامبەر بە قوتابی کرابێ چ لەلایەن هەندێک کەس بە ناوی قوتابی پەلاماری هێزە ئەمنیەکان بدرێ. ئەمانە ئەمانە توندوتیژین ئەمە دروستکردنی فەوزا کە بە هیچ شێوەیەک لەگەڵ مافەکانی قوتابیان یەک ناگرێتەوە لەبەرئەوە ئەمانە ڕێگەی یاسایی هەن کە چۆن ئێمە پێویستە چارەسەری بکەین. هاوڕێیان جێتان لێ بوو برای زل گۆتی ڕووبەڕووی هەموو ئەوانە دەبینەوە لە ڕووی یاسایی کە پێشێلکاریان بەرامبەر بە خۆپیشاندەران کردیە چ لە ناو خۆپیشاندەران کە پێشێلکاریان بەرامبەر هێزە ئەمنیەکان کردیە چ هێزە ئەمنیەکان بەرامبەر بە خۆپیشاندەرانی کرد جا تەبعەن هاوڕێیان لە دێگەڵەی لەولاوە مەسرور بارزانی بە قەدەرە من کە من هیچ دەسەڵاتم نییە دەسەڵاتی نییە لەوێندەر لۆی باسی منتیقەی سلێمانی لۆ ناکەم باسی هەولێری دەکەم برای زل تەمەشا بکە ئەوەی لە تەنیشتمە دەیبینی ئەوە زێرەڤانیە تێدەگەی بزانە چۆن دەیەوێت لە خوێندکار بدە و مۆبایلی بدزی ب دزی بکە دای بزانم دەتوانی چی لێ بکەین ئەوە لێگەڕێ کاک ئەوەی تەنیشتم دەبینی ئەوەش پۆلیسە باشە یەک لە بەڵتەچیەکانە لە دەیان کچیدا لە خۆپیشاندانەکان دەیان ڤیدیۆش هەیە ئەوە دوو واز لەو دوانە بینە ئەوەی تەنیشتم دەبینی ئەوەی ئێستا ئەوەیان بەرپرسی نووسنگەی یەکێتی قوتابیانی حیزبەکەی تووە باشە ئەوەندە بێ چاوەڕووە لە ناو live هێرش دەکاتە سەر ڕۆژنامەنووسی دەی بزانم چی بەرامبەری دەکەی باسی سلێمانیم لۆ مەکە ئەو قسە قۆڕانە دەزانم لەوێندە هیچ دەسەڵاتت نییە باسی هەولێرت لۆ دەکەم دەیان خۆپیشان خوێندکارتان گرتووە هەمویان ئەزیەتیان دراینە باسی ئەوانەش ناکەم بەس باسی ئەو سێ چار نمونەیە لۆ دەکەم کە ئەوانەنە ئابا لە بیریشم نەچی زۆر مەرەق لەو کابرایە دەخۆم ها دەبینی ئەوە لە ناو بازنەمدانایە یعنی تخوا ئەوە چییە نە پۆلیسە نە زێرەڤانیە نە ئاسایشە. یعنی پێم برێ ئەوە چییە قات و ڕیباتەکی لەبەرە دەمانچە کلاشینکۆف پێ ئێ کاکە ئەوە چویتە جەبهەی یان چویتە خۆپیشاندانی خوێندکاران ئەگەر چویتە جەبهەی قەی نەبا دەمان کلاشکۆف پێبی ئەگەر نەچویتە جەبهەی ئێ ئەو معنای چییە دەی بزانم ئەو پێشلکاری نییە پێم برێ ئەوە چێیە دەبڕۆ عقوبەی بدە با واز لەو باسەش بینین هاوڕێیان دەچینە سەر باسی سێیەم و کە باسی کۆتاییە. ئێوە پێش هێزە ئەمنیەکان، ئێوە پێش هێزە فەرمیەکان ئەبێ ڕێگری بکەن لەوەی کە سوکایەتی بە سیمبول و کەرامەتی وڵاتەکەمان بکرێ. جا من دڵنیام ئەمە ئیشی قوتابی نەبووە و هەر کەسێ ئەمەشی کردووە حکوومەت لێی بێدەنگ نابێت و ئەوانەی کە بێڕێزی بەرامبەر بە ئاڵای کوردستان دەکەن پێویستە ڕووبەڕووی یاسا بکرێنەوە. ئێمە بە توندترین شێوە ئیدانەی ئەم جۆرە کارانە دەکەین. هاوڕێیان جێبیست بوون دیسان مەسەلەی ئاڵا و سومبولی نەتەوەیی و خیانەت و ڕووبەڕووبوونەوەی توند و ئاو قسانە دائیمەن ئەو قسانە دەکەن. تەبعەن هاوڕێیان هەموومان دەزانین ئەم مەسەلەی ئەو ئاڵای مەسەلەکی درۆ بوو. ئەو ئاڵایە پێشتر کەوتبوو ئەو خوێندکاران چووبوون هەڵیگرتنەوە. بەڵام ئەوەندە بێ چاوەڕوونە وتەبێژەکەی بەخۆشی هێشتا هەموو خەڵک پێیان دەڵێن کاکە ئەوە کۆنە هێشتا پێداگری لەسەر دەکاتن لۆی درۆیەکەیان چانە بتەوە یعنی سپی نەبتەوە دوو لە هەموو دنیا هاوڕێیان ئاڵا چییە ئەگەر خەڵک نەبی ئاڵا چییە ئەگەر خەڵک پیشەکاری بەرامبەر بکرێ ئاڵا گرنگتران هاوڵاتی بێگومان هاوڵاتی بڕۆ کەعبە بسوتێنە بەڵام یەک هاوڵاتی ئەزیەت مەدە مەیکوژە هێشتا جەزایەکەت سوکترە لەوەی بچی کەعبەی بسوتێنی بەڵام جەنابی هاتیە کەچی قسەکە درۆیە بەس لەوەی نییە ئیشەکەی بەلاڕێدا بە دووبارە مەسەلەی ئاڵا و سومبولی نەتەوایەتی و ها ئەو قەوانە قۆڕانە. ئۆ برای زل تێبگە لە لای ئێمە ئینسان زۆر زۆر مهیمترە لەو قەوانە سوتاوانەی کە ئەنگۆ چەند ساڵە مێشکی مەتان پڕ کردیە ئێستا تێگەیشتین بەسە نە کوردایەتیەکەتان لە بۆمە بووە نە حوکمڕانیەکەتان لە بۆمە بووە هیچتان لە بۆمە نەبووە هەمووی لە بۆ بنەماڵە و پڕکردنی ژیرفانی خۆتان بووە ئەمە چ لە پەرلەمان بکەم کە نەتوانی ئەوەندە زەلیل بی نەتوانی حکومەتەکەی سەرپێشە مقدساتی پەرلەمان لە چێە یعنی دەوی تف لەو پەرلەمانەی بکەی چ لەو حکومەتەی بکەم کە هاوڵاتیەکانی دەخاتە کونجی زیندانەوە بەبێ هۆکار تف لەو حکومەتەی چ لەو حکومەتێکی بکەم نەفتەکەم دەدزی بەڵام موچەم نادا تف لەو حکومەتەی ئەگەر بەم قەدەساتی دەزانی چ لەو حکومەتەی بکەم کە سەرۆک وەزیرانەکەی ئاڵا بە سومبلی نەتەوەیی دەزانی بەڵام 40 بارەگای میتی تورک جل بارەگای سوپای تورک لە ناو کوردستانە تف لەو حکومەتەی چ لەو حکومەتەی بکەم چ لەو پەڕلەمانەی بکەم کە کەسەک بە پێش دندرمەی تورکی دەکات دەهاتە ناو خاکی کوردستان ڕێنووی دەکردن کەچی پەڕلەمانتارە تف لەو پەڕلەمانەی یعنی زۆر شت کە هاوڕیان ئەگەر باس بکەین بەڵام ئێرە باس نییە کۆتا قسە کە دەمەوێت بیڵێم لە دنیای ئێمە بە ئاسانی هەموو جۆرە درۆیەک سپی دەکرێتەوە یانی ئێستا گەر ئەو قسانەی ئەمن کردم لەسەر خوێندن لە بەلجیکای ئەگەر درۆی تێدابی دەتوانی بە یەک search ی لە گوگل ئا بگەڕێنیە خوێندن کو لە بەلجیکای دەژی دەخوێندرێ چۆن یارمەتی دەدرێ هەمووی بە دەردەکەوی بەڵام ئەوانە بیر لە قسەکانیان ناکەنەوە وەکو ئەوی پێشتر مەسلەی ئالاکە وەکو ئەوی یان ئەوڕۆ هاوڕێیان ئەوڕۆ ئەوانە چوینە پەڕ ناو قسم داخیلی یان یەک نوکتەی زۆر خۆش ڕوویدا باسی کارەبای دەکا یەکسەر کارەبا بڕە ئەی هەمزانە خوای گەورە هەتا خوای گەورەش لەگە خەڵکیدا یەکسەر درۆیەکی لێ سپی کردەوە سەر خوای ما درۆیەکەی لێ سپی کردەوە دوو لە هەموو ڕاگەیاندنەکانیان بانگێژ نەکرد تیمەکەی خۆی کامێرەیان بردیە ڤیدیۆەکەیان تەسویر کردیە. لەوەی لەوێن دەر ئەگەر شتەک ڕوویدا یەکسەر قەتی کەتی بکەن بڵاو نەکرێتەوە. لەگەڵ ئەوەش هەموو ئەوانەی کە لە وێنەکە دیارن لە تەنیشتم ئەوانە هەموو بەشی زۆریان ئەندامانی یەکێتی قوتابیانن ئەگەر ئەوانیش نەبن ئەوانە نەکە بە خۆیان دەستنیشانیان کردیە کە وەکو من نایە لەوێن دەرەگە درۆی کرد پێی بلێ واللە درۆت کردیە ئی پێی بلێ بژی سەرۆک ئاوا جەبرەی بۆ لێدا و لەگەڵ ئەوەش نییە ئەوەندە دەترسێن لەوەی لەناوانە کەسێک لێیان قیت نەبتەوە یانی بەخۆیان دەستنیشانیان کرد سیقەشیان پێ نینە ڕاگەیاندنەکانیان بانگ نەکردیە بە public بی هەموو ڕاگەیاندنەکان بچن تەسویر بکەن ڕاگەیاندنی حیزبەکەی خۆشی بانگ نەکردیە تەنها تیمەکەی خۆی ئیتر بزانن بۆ من زیاتر کاتتان ناگرم هیوادارم هەمیشە باش و تەندروست بن لە هەر شوێنێکی دنیان کاتەکی خۆش ماڵاوا.